سلاو قوتابیانی خۆشەویست من مامۆستا هاوکار مامۆستای بیرکاری لە ئامەدی کلێڤەر ناحکومی لە وانەیەکی تر لەگەڵتان دەبم ئەویش وانەی حەفتەم لە بەشی دووەم دەڵێ هاوکێشە و لاستەکان کە بەهای ڕووتیان تێدایە سەرەتا بێنە هاوکێشە بەڵام پێشی هەنگین دائیمەن قوتابی بە هێڵی ڕوونکردن یعنی بە وێنە تێگەیشتنی زیاترە لە بۆ بابەتەکان ئێستا بۆ نمونە قوتابی تەماشای دەکەن دەر ئەگەر هاتوو بەهای ڕووتی x یەکسان بۆ یان y یەکسان بۆ بەهای ڕووتی x طبعا هەم وانەی پێشتر باسمان کردی بەهای ڕووتی x وێنەکەی بەو شێوەیە ئەوە بەهای ڕووتی x وێنەکەی ها بەو شێوەیە لە کاتێکیش و هەروەها y یەکسانە بە یەک یعنی خەتێک لەسەر ڕقم یەکی y یعنی ڕاستهێلێکی ئاسۆی تەمشا دەکەین لە دوو جێ دەیبڕی لە چەند لە چەند؟ لە ڕاستی یەک و سالب یەک. کەواتە بەهای ڕووتی x یان هەر گۆڕاوێک کە یەکسان بوو بە ژمارەیەک، ژمارەکە ئەگەر موجەب بوو ئەوا دوو ئەنجام هەیە بە موجەب و بە سالب. ئێستا لێرە تەماشا کەنێ بەهای ڕووتی x یەکسانە بە y، y چەندە؟ سێیە. کەواتە ئەنجامەکەی دەبتە موجەب سێ و سالب سێ. لۆ؟ چونکە ئەو خەتە کە y یەکسانە بە سێ لە دوو شوێن بەهای ڕووتەکە دەبڕی. کاتێک ئەو دوویان یەکسان کردی ئەوە سێیە ئەوە بەهای ڕووتی x ە بەهای ڕووتی x مان ئەوە ڕسمەکە ئەوەش y یەکسانە بە سێ تەمشا دەکەم لە دوو جێ نەخشەکەی دەبڕی جێ ئەوە x ەکان چەندن سێ و سالب سێ لۆی بەهای ڕووتی ئەدێ ئەگەر هاتوو بەهای ڕووتی x یەکسان بە سێ ئەوە ئەنجامەکەی دەبتە موجەب سێ سالب سێ لەوە هەروەها ئەگەر هاتوو یەکسان بە دووش بە هەمان شێوە. هاوکێشەی نەخشەی بەهای ڕووت ئەگەر هاتوو هاوکێشە نەخشەی بەهای ڕووتی تێدا بوو قوتابیان تەماشای دەکەن دەر ئەگەر هاتوو بەهای تازەش لێرە باسمان ئەگەر هاتوو بەهای ڕووتی x یەکسان بوو بە a ئەگەر a یەکە ژمارەیەکی ڕاستی موجەب بوو ئەگەر موجەب بوو ئەوە دوو ئەنجام هەیە موجەب a و سالب a یعنی گە بەهای ڕووتی x یەکسان بە هەر ژمارێک بۆ منونە بە دوو ئەنجامەکەی کاتێک بەهای ڕووتەکە لات بەی ئەنجامەکە یەکسان دەبی بە سالب دوو موجەب دوو ئەدی گەر هاتوو بەهای ڕووت یەکسان بوو بە سفر ئەوە هەر یەک ئەنجام هەیە چونکە لەبەر سفر نە موجەب و نە سالب هەیە x یەکسان دەبی بە سفر ئەدی گەر هاتوو بەهای ڕووتی x یەکسان بوو بە ژمارەیەکی سالب ئێستا ها لێرە تەماشا دەکەی ئەگەر هاتوو بەهای ڕووتی x یەکسان بوو بە a کاتێک a ژمارەیەکی ڕاستی سالب بێت دەڵێی چ ئەو کاتی ئەو کات دەڵێ شیکاری نییە چونکە لەبەر بەهای ڕووتی x بەهای ڕووتی x گۆڕاو دائیمەن ئەنجامەکەی سالب دەرناچی دائیمەن ئەنجام موجەبە سفر و سالب و موجەبی وەردەگری بەڵام دائیمەن ئەنجامەکەی موجەب ئەگەر ئەنجام سالب بوو یان یەکسان کرا بە ژمارەی سالب یەکسەر دەڵێ شیکاری نییە بابینە سەر نمونەیەک پرسیار کو دێتەوە لە بابەتی قوتابیان تەماشا ئێرەکەن نمونەی یەکەم تەماشا دەڵێ ئەم هاوکێشەیەمان یەکە تەماشا دەکەم هاوکێشەکە بە هاروو تێدایە دەڵێ ئەم هاوکێشەیە شیکار بکە طبعا لە بۆ شیکاری هاوکێشەکە ئەگەر هاتوو بە هاروو تێدایە هەوڵ بدە بە هاروو دەورا پشتەکەی پێش و پاش ئەوانە هەموو هیچی مێڵ تەماشا دەکەن لێرە بە هارووتەکە دوو x کەمی یەک هیچی لە پێش نیە هیچی لە پاش نیە بە کوردەکەی بە تەنیا بەهای ڕووتەکەیە کەواتە ئێستا کاتی ئەوەیە بەهای ڕووتەکەی لابدەین دەبیتە بەهای ڕووتی دوو x کەمی یەک لەناو بەهای ڕووت یەکسانە بە 11 ئەوە هاوکێشەکەیە ئێستا بەهای ڕووتەکەی لا دەبەم دەبیتە دوو x کەمی یەک یەکسانە مادەم یەکسان کرا بە ژمارەی یەکسانە بە ژمارەی موجەب کەواتە کە بەهای ڕووتەکەی لا دەبەی ئەو بەری دەبتە موجەب و سالب یعنی دوو x کەمی یەکسانە بە سالب 11 و موجەب 11 دەیکەمە دوو نەخشە دوو x کەمی یەک یەکسانە بە یازدەی موجەب و هەروەها دوو x کەمی یەک یەکسانە بە یازدەی سالب. ئەوجە دێین ئەوانە شیکار دەکەین. تەبعەن هاوکێشە پلەیەکە ئەگۆ ئەو ژمارانەی کە لەگەڵ x ەکەیە لایان دەبەین دوو x ەکەی دەنووسم یەکسانە ئەو یازدەی خۆی لەو بەریە سالب یەکە دەستەو بەری دەبێتە موجەب یەک کەواتە دوو x یەکسانە بە چەند بە 12 تەبعەن لێرەش هێشتا شیکار نەبووە دووی لەگەرە مادەم بەینیان جارانە چ بەکاردێنی دابەش دابەش دوو دابەش دوو لەگە دووی دەڕوا کەواتە x یەکسانە بە شەش ئەویت کە هاوکێشەکەی تر یەکسان کرا بە یەکسانە بە سالب 11 هەر دەسم دیسان بە هەمان شێوە x ەکەی بە تەنیا دەهێلینەوە دوو x ەکەی دەنووسم سەرەتا سالبێک دەبین ئەو بەری دەبیتە موجەب یەک ئەو سالب یازدەیش دادەنێمەوە کەواتە دوو x یەکسانە تەبعەن ئەوە نیشانەی جیاوازە کەم دەکرێتەوە. دەبیتە سالب 10. کو شیکاری بکەن هێشتا مایە شکار دووی لەگەر بەزارن دابەشی دوو دابەشی دوو دوو لەگە دووی دەڕوا کەواتە x یەکسانە بە سالب پێنج. ئەگەر بێن هەردوو نرخەکە دانێن لە ناو بەهای ڕوتەکە ئەوە هەردووچیان 11 دەچێت شەشی لێ دانێ دوو جاران شەش دەکاتە 12 کەمی یەک دەکا 11 11 لە ناو بەها ڕوتی دەرێ 11 ئەو بەری جیازەیە کەواتە ئەوە دەبتە شیکار سالب پێنج سالب پێنج لێ دان دوو جاران سالب پێنج دەبتە سالب دە سالب دە لەگە سالب یەکی کۆ دەکرێتەوە دەبتە سالب 11 سالب 11 لە ناو بەها ڕوت دێتە دەرێ ئەنجامی ئەوبەر دەرەسی کەواتە شیکاری ئەم هاوکێشەیە بریتییە لە سالب پێنج و شەش. دانیشترمان هەیە ئەگەر هات و هات تەماشا بکەنە قوتابیان پرسیارەشکەمان هەیە دەڵێم هاوکێشەیە تەماشا دەکەین لە بۆ شکار هاوکێش هەوڵ بدە مادەم بەهای ڕووتی دای هەوڵ بدە دەورە پشتی بەهای ڕووت هیچ نەمێنێت تەماشا دەکەم موزەویەکەی لەگە سالب یەک لەگەر سێ موزەویەک هەیە لەگەر سێ هەر دەچین یەکەم جار ئەوەی دەبەین ئەوبەری چی لێ دێتن دەبیتە بەهاروتی کەمی چار ئەو موزەبیەکە دەستەوبەری دەبیتە سالب یەک دەیەکەی دادەنێمەوە کەواتە سێ بەهای ڕووتی x کەمی چار یەکسانە بە چەند؟ بە نۆ. بەڵام هێشتا ناتوانم بەهای ڕووتەکە لادەم لەوە چونکە لەبەرئەوەی هێشتا ژمارەی لەگەڵ مایە. هەر دەستن چ دەکەین؟ هەردوو لە هاوکێشەکەی دابەش سێ دابەش سێ دەکەن. سێ لەگەڵ سێ کورت دەبتەوە کەواتە بەهای ڕووتی x کەمی چار یەکسانە بە چەند؟ بە سێ. ئێستا تەماشا دەکەم بەهای ڕووتەکە هیچی لەگەر نەمایە کاتی ئەوەیە بەهای ڕووتەکەی لا بدەین لە ئەنجام لەبەرئەوەی یەکسان یەکسانە بە ژمارەیەکی موجەب کەواتە x کەمی چار یەکسان دەبی بە سالب سێ و موجەب سێ دەیکەینە دوو هاوکێشە جارێکیان x کەمی چار یەکسان دەکەین بە سێ و جارێکیان x کەمی چار یەکسان دەکەین بە سالب سێ ئێستا دێین ئەو هاوکێشانە شیکار دەکەین. هاوکێشە یەکەم تەماشاکەن قوتابیان سالب چارەکەی دەبەینەوە بەری دەبیتە موجب چار سێ لەگە چاری دەبیتە حەفت ئەوی تر بە هەمان شێوە سالب چارەکەی دەبەینەوە بەری سالب سێمانەیە ئەوەش دەستە بەری دەبێتە موجب چار کەواتە x یەکسانە بە چەند بە موجب یەک کەواتە شیکاری ئەم هاوکێشەیە دەکاتە حەفت و یەک. نمونەی دووەممان هەیە قوتابیان لە بۆ ئەوەی باشتر تێبگەن و ئاشنایتان و دروست بیت تەمەشاکەنێ پرسیارەش کەشمان هەیە ئەو جارە ئەوە نمونە یەکەم یەکسان بوو بە ژمارەیەک کاتێک یەکسانە بە a ئەگەر a یەکە موجەب بووی ئەنجام کاتێ بەهای ڕووت لا دەبەی دەبتە موجەب و سالب ئەگەر سفر بی هەر دەبتە سفر چونکە سالب موجەبی نییە ئەدی گەر سالب بوو دەڵێی شیکاری نییە باشە ئەدی گەر هاتوو یەکسان کرا مەسەلەن بۆ نمونە بە بە ڕاستێلێک بە هاوکێشەیەک تەمەشا دەکەین ئەو هاوکێشەیەمان هەیە بەهای ڕووتی تێدایە هەر دەستی دەکەین بەهای ڕووتەکە هیچی لە دەوروبەری نییە کەواتە ئێستا لای دەبەین دەبیتە بەهای ڕووتی x کەمی یەک یەکسانە یەکسانە بە چ جارێک ئەوە بە موجەب و جارەشی بە سالب جارێک بە موجەب جارێک بە سالب لەبەرەوەی دوو ڕادەیە دەبی بیکەمە کەوانە ئێستا من دەکەمە دوو هاوکێشە x کەم یەک جارێک بە دوو x کۆی هەفتەکە بە سالب دەنووسێت جارێک بە موجەب دەکەمە دوو هاوکێشە ئەوە یەکەکیان یەکسان دەکەم بە موجەب دوو x کۆ هەفت ئەوی تریان دەڵێم x کەمی یەک یەکسانە بە سالب تەبعەن سالبەکە لە ژۆر دەدەین بە سالب دوو x کەمی هەفت سالبەکەمان لە ژۆرەدا جارەک سالبمان دایە جارەشی بە موجەب ئێستا دێن شیکاری دەکەین تەبعەن تەماشاکەن قوتابیان x لەو بەری هەیە و لەو بەریش هەیە پێشتر باسمان کردیا دەبی هەوڵ بدەین x ەکان خڕکەینەوە بیهێنە لایەکی بەڵام دائیمەن هەوڵدا x ە گسکەکە ببەکن گەورەکەی ئەوە یەک x ە ئەوە دوو x ە ئەو یەک x ە دەبەین ئەو لای دوو x لەو بەری هەیە. ئەو موجەب x ە دەستە و لای دەبیتە سالب x. ئەو سالبێکە خۆی لێرەیە، ئەو موجەب حەفتە، تەبعەن کە x ەکان چوونە ئەو لای دەبی ژمارەکانیش بێنە ئەو لای. موجەب حەفت دێتە ئەو لای دەبیتە سالب حەفت. باش ئەوە کەم دەکرێتەوە دەبتە چەند؟ دەبتە x. ئەوەش نیشانەیان وەکو یەکە کۆ دەکرێتەوە دەبیتە سالب هەشت. ئەوە شیکاری یەکەم. بەڵام شەرت نییە شیکار چکە لەبەرەوەی دەبی دابنێنەوە بزانین ئایا لە هاوکێشەکەی پاسەدان دەکە یان نا. ئێستا ئەوەی دووەم دیسان بە هەمان شێوە چ دەکەین x ە گسکەکەی بباکن گەورەکەی تەبعەن ئەوە سالبە گسکەترە لەو موجەبەی ئەوە موجەبیەکە ئەوە سالب x ە هەرسین سالب دوو x ەکەی دەبەین ئەو لای دەبیتە موجەب دوو x. باشە سالب حەفت خۆی لەو بەریە ئەو سا تەبعەن کە x ەکان هاتنەوە لای ژمارەکان دەستەنەوە لای سالب یەکی دەستە و لای دەبیتە موجەب یەک ئەو دووە کۆ دەکرێتەوە دەبیتە سێ x یەکسانە ئەوانە نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە دەبتە سالب شەش بەڵام هێشتان تەواو نەبووە هەردوو لای دابەشی سێ دابەش سێ دەکەین سێ لەگە سێ دەڕوا x ەکەمان نووسیەوە شەش دابەشی سێ دەبێتە دوو سەر دابەش مزە دەبێتە سالب. تەماشاکەن قوتابیان ئەو دوو نرخە دەرچووە لەبەرئەوەی یەکسان کرایە بە لەوبەری کە x تێدایە گۆڕاوی تێدایە نازانم ئەو گۆڕاوە سالبە یان موجەبە لۆیە دەبی ئەتوو ئەو دوو نرخەی کە دەرچووە دەبی لە هاوکێشەکەی دانی و لە بزانی کامیان شکار لەوانەیە هەردووکیان شکار بی لەوانەیە یەکێکیان و هەروەها لەوانەشە هیچیان تەماشاکەن قوتابیان ئاگادار بە ئێستا نرخی یەکەم کە بریتیە لە سالب هەشت، هەر دەچم سالب هەشت لە هاوکێشەکەی لە سەرەوە دادەنێین. ئەلێرە یەکەم جار سالب هەشتی دادەنێم. ئەگەر لێرە سالب هەشتی دانێم دەبتە سالب هەشت کەمی یەک یەکسانە بە دوو لە جێی x ەکەی ئەویش دەکەمە سالب هەشت کۆ حەفت. ئەوانە کۆ دەکرێنەوە دەبیتە سالب نۆ. دوو جارانی سالب هەشت دەبتە سالب 16 کۆ حەفت. ئێرە ئەوە سالب لە ناو بەهاردێ کە هەر ژمارەیەک سالب لە ناو بەهاردێت دەبیتە موجەب. ئەوەشیان کەم دەکرێتەوە بە نیشانی ژمارە گەورەکە دەبیتە سالب نۆ. تەماشا دەکەین پاسادانی نەکرد لە خوارەوە ئەنجامەکی غەڵەت دەرچوو ئایا نۆ یەکسانە بە سالب نۆ؟ نەخێر یەکسان نییە کەواتە ئەوەیان نابتە شیکار. دێینە سەر ئەوجارە نرخی دووەم دادەنێم. نرخی دووەم لە ناو هاوکێشەکە دادەنێم هاوکێشەکە بریتییە لە x کەمی یەک یەکسانە بە دوو x کۆ حەفت. هەر دەستم چ دەکەم x یەکسانە بە سالب دوو لە جێی x ەکەی دەنووسم سالب دوو کەمی یەک. ئەو جارە لەوبەری دوو دەنووسمەوە x ەکەمان ئەوەتە x چەندە سالب دوو سالب دوومان دانا کۆ حەفت. باش ئەوانە کۆ دەکرێنەوە بە نیشانەی تەبعەن دایمە نیشانە ژمارە گەورەکە دوو لەگە یەکی دەکاتە سێ بە سالب دوو جاران دوو چار موجە جاران سالب دەکات سالب کۆ حەفت. تەبعەن لە ناو بەهاروتێ دەرێ دەبیتە موجەب ئەو لاش کۆ ئەوە کەم دەکرێت نیشانە جیاوازە دەبیتە سێ. تەماشا دەکەین ئایا سێ یەکسانە بە سێ؟ بەڵێ. مادام پاسەدانی کرد کەواتە ئەوەیان دەبیتە شیکار x یەکسانە بە دوو بە سالب دوو شیکارە لە بۆ ئەو هاوکێشەیە. پرسیاری شکەمان هەیە پرسیار لەسەر هاوکێشەی تاو کاتێک بەهاروت تێدا دینە سەر لاسەنگە ئەگەر هاتوو لاسەنگەمان ئەو لاسەنگەی بەهاروتی تێدا بوو تەماشا قوتابیان چەند مەرجێکمان دەری ئەگەر هاتوو ئەو بەهای ڕووتە، بەهای ڕووتی ئەو ژمارەیە، گچکەتر بوو لە a، ئەو a یە موجەب بی، ژمارەیەکی موجەب یەعنی بەهای ڕووتی x کاتێک گچکەترە لە ژمارەیەکی موجەب ئەوە دەبیتە لاسەنگەیەکی ئاوێتە بە ئامرازی واو، یەعنی x ەکە گچکەتر دەبی لەو ڕەقەمە و گەورەتر دەبی لە سالبەکەی. ئەوە ئەگەر هات ئەو شکلەت دیت، ئەگەر ئەو شکلەت دیت بەهای ڕووتەکە لادەکەوی، بە هاروتەکە لادەکەوی دەبیتە x گسکەتر دەبی لەو ڕەقەمەی هەر ڕەقەمەک بوو و هەروەها گەورەتر دەبی کو نیشانەکە لێرە پشتی لێ ئەوجارە نیشانەکە ڕوو لێ دەکەی ئەوە موجەب ڕەقەمەکە ئەو جار دەکەی سالب ڕەقەمەکە ئەو دوای ئەوە شکاری دەکەی ئەدی گەر هاتوو بەهاروتی ژمار بەهاروتی x گەورەتر بوو لە ژمارەیەک کە ژمارەکەش موجەب بوو ئەوە دەبتە ئامرازیان کە بەهاروتی x ەکە لادەبەی جارە گەورەتر دەبی لە موجەبەکە و وە هەروەها دەرێ یان گەورەتر لە ژمارە موجەبەکە یان گسکەترە لەو ژمارە بەڵام بە سالب. ئەدی گەر هاتوو بەهای ڕووتی x گەورەتر لە ژمارەیەکی سالب ها گەورەتر لە ئەی کاتێک ئەی ژمارەیەکی سالب بێت ناموزەب یعنی سالب ئەوە ئەو کاتی دەڵێن دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان ئەدەگەر هاتوو گچکەتر بوو لە ژمارەی سالب ئەگەر گوتمان گچکەتر بوو لە ژمارەی موجەب ئەوە دەبتە ئامرازی واو x ەکە دەکەوێتە بینی ژمارە موجەبەکە و سالبەکەی. ئەدی گەر هاتوو گچکەتر بوو لە ژمارەیەکی سالب ئەوا یەکسەر دەڵێن شیکاری نییە. با بێن پرسیاری لەسەر حل کەین. پرسیار نمونەی سێمان هەیە دەڵێ ئەم لاسەنگەی شکارکە و کۆمەڵە شکار لەسەر تەوەرەکە بنوێنە تەوەرەی ژمارەکان. ئەو لاسەنگەیەمان هەیە تەبعەن تەمەشا دەکەین بەهای ڕووتەکە هیچی لە دەوروبەری نییە کەواتە یەکسەر بەهای ڕووتەکە لەم بەڵام ئەگەر ژمارە لەگەر بوایە لە پێش و لە پاشی ئەوە لامان دەدا هەتاکو بەهای ڕووتەکە دەڕەپشی سۆربی ئەوزە لای دەبن ئێستا دەڵێن سێ کەمی دوو x بەهای ڕووت گەورەترە لە نۆ هەر لە ئێستا بەهای ڕووتەکە لا دەبن دەبتە سێ کەمی دوو بەهای ڕووتی x باشە ئەوە ئەومان نووسی جارە گەورەتر مادەم گەورەترە لە ژمارەیەکی موجەب کەواتە ئەوە دەبیتە ئامرازی یان جارە گەورەتر لە ژمارە موجەبەکەی و جارە یان هەر هەمان بەهای ڕووت کە دێت دەرێ دەبتە سێ کەمی دوو لەناو بەهای ڕووت گچکەتر لە چەند لەو ژمارەیە چەندە سالب نۆ ئەوجا بە سالب ئەوجا دێن ئێستا ئەوانە بە جودا حەلی دەکەین نرخی x دەبینمەوە باشە یەکەم جار موجەب سێەکەی دەبەمە ئەوبەری دەبتە سالب دوو x بەهای ڕووتەکە هێمای لاسەنگە دەنووسم نۆ ئەو موجەب سێ دێتەوە لای دەبتە سالب سێ کەواتە سالب دوو x هێماکەی دەنووسمەوە ئەوە دەبتە شەش هەردوو لای لاسەنگەکە دابەشی چ دەکەم سالب دوو سالب دوو لەگە سالب دووی دەڕوا کەواتە x ئەو بەریش x شەش دابەشی دوو دەبیتە سێ موجەب دابەش سالب دەبێتە سالب بەڵام لەبەرەوەی لاسەنگەکەمان دابەشی ژمارەیەکی سالب کریا هێماکە وەردەگەڕێ ئەو بەریش بە هەمان شێوە نرخی x دەبینەوە دەبێت ئەو ژمارەن کە لەگەڵیتی لایان دێت سەرەتا موجەب سێکەی دەبەین ئەو لای دەبێتە سالب دوو x هێماکەی دانێم سالب نۆ ئەو دێن ئەو سێ دەبەین ئەو بەری دەبێتە سالب سێ کەواتە سالب دوو x ئەوانە نیشانیان وەکو یەکە کۆ دەکرێتەوە دەبتە سالب 12 ئێستا ئەم دەمەوێ نرخی x ببینمەوە سالب دووەکەی لا دەبم هەردوو لای دابەشی سالب دووی ئەوە دەبتە 12 ئەو دوازدەمان ئێ طبعا سالب دوو لەگە سالب دوو دەڕوات چ دەمینێتەوە x دەمێنێتەوە باشە 12 دابەش دوو دەبیتە شش سال دار سال دەبتە موجەب بەڵام ئاگادان قوتابی لەبەرەوەی هاوکێشەکەمان دابەش ژمارە سالب کردیا هێماکە وەردەگەڕێت یەکسەر هێڵی ژمارەکان دەکەین هێڵی ژمارەکان ئەوە هێڵی ژمارەکانمان کرد ئەنجامەکان چ چ دەرچووە تەمشاکەن قوتابیان طبعا ئەو ئەوتان لەبیر نەچێ ئەوە ئامرازی یانە ئێستا پێ دەڵێم یان کو بەکاردێن تەمەشاکەن قوتابیان شەشمان هەیە لەگەر سالب سێ ئەوە سالب سێ ئەوەشیان شەش باشە تەمەشا دەکەم هەردووکیان یەکسانیان لەگەر نییە کەواتە ئەمن ئەوانە دامە ناو بازنەی بەڵام پڕیان ناکەم باشە ئێستا گە بێن ئیش لە سەوی بکەن تەمەشاکەن قوتابیان دەرێ x گچکەترە لە سالب سێ ئەوە سالب سێ گچکەتر لە سالب سێ یعنی دەچێ ناو گچکەکان لە بۆ سالب چار و لە بۆ سالب پێنج و ئانە ئەوی تر تەمەشا شەشەکە ئەوە شەشەکەمان دیاری کردە یەکسانە لەگەر نییە کەواتە پڕی ناکەین لەبەرەوەی هێماکە ڕوو لە x یعنی x گەورەیە دەچینە ناو گەورەکان مادەم ئامرازی یانە مادەم ئامرازی یانە خەتی ئەو ئاڕاستەی لاسەنگەی بە هەر شوێنێکدا بڕۆ ئەوێندە دەبتە شیکار یەک خەت بەڵام ئەگەر واو بی ئەگەر واو بیتن دەبی ئەو شوێنانە دەبنە شیکار کە دوو خەتی ئاڕاستەی لاسەنکە لوی چووە ئێستەوە ئێرە شیکارە ئێرە هیچی لۆ نەچووە شیکار نییە ئێرە شیکارە کەواتە شیکار دەبتە چ دەبیتە x گچکەترە لە سالب سێ و هەروەها x گەورەترە لە شەش. دێینە سەر پرسیارەشکە پرسیارەشکەمان هەیە. هەر لە زمنیوەی دەڵێ ئەم لاسەنگە شکارکە و پاشان لەسەر کۆمەڵی شکار لەسەر تەوەرەی ژمارەکان بنوێنە. باشە تەمەشاکەن قوتابیان بە هەمان شێوە، بەڵام تەمەشا دەکەن ئەلێرە بەهای ڕووتەکە گسکەترە لە ژمارەیەک، مادەم گسکەترە ئەوە دەبتە لاسەنگێک ئاوێتە بە ئامرازی واو، یعنی دەکەوێتە نێوان دوو ژمارە گسکەتر لە پێنج و گەورەتر لە سالب پێنج. چی لێ دێتن؟ دەڵێن چ باروتەکە لا دەبین دەبیتە دوو سالب دوو ئێکس کەمی یەک گسکەتر لە پێنج و و هەروەها گەورەتر ئەلێرە نیشانەیە پشتی لێیە ئەو نیشانەی کە دەکەی ڕووی لێ دەبیتن مادەم ئەو ژمارەیە موجە پێنجە ئەویان دەکەینە سالب پێنج. باشە ئێستاوە کە تێتە نێوان ئەو دوو ژمارەیە ئەوە ئامرازی واوە دیکەمە دوو قەل دەتوانین بیکەم تانی هەروەهاش حەلیکەی دەبیتە دوو ئێکس کەمی یەک زیاتر لە پێنج واو و هەروەها دوو ئێکس کەمی یەک گەورەتر لە سالب پێنج. جارێکیان گسکەتر لە پێنج، جارێکیان گەورەتر لە سالب پێنج. ئێستا دێن شکاری دەکەین، تەماشاکەن ها بزەبت ئەوەیە پشتی لێیە لە سالب پێنجەکە پشت لە سالب پێنجەکە ئێ دوو ئێکس کەم یەک گەورەتر لە سالب پێنج دوو ئێکس کەم یەک گەورەتر لە سالب پێنج. باشە دێن ئێستا ئەوانە شکار دەکەن، ئەوەیانە گەر شکار بکەن قوتابیان تەماشاکەنێ دوو ئێکسەکەی دەنووسم ئەو سالبەکە دەبەینە ئەو لای دەبیتە موجەب یەک یەک لەگە پێنجی دەبیتە شەش کۆ نرخ ئێکس بیبنەوە دابەش دوو دابەش دوو دوو لەگە دوو دەڕوا کەواتە ئێکس هێماکە دادەنێمەوە شەش دابەشی دوو دەبیتە سێ. ئەوە یەکەکیان ئەوی تریان تەبعەن ئەوە ئامرازی واو. ئێ دێینە سەر ئەوە ئەوەیان بە هەمان شێوە دوو ئێکسەکەی دەنووسم هێماکە دادەنێمەوە ئەو سالب یەکە دێتە ئەو لای دەبیتە موجەب یەک ئەو سالب پێنجەوەی خۆی دادەنێمەوە کەواتە دوو ئێکس هێماکە دادەنێمەوە ئەوانە نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە پێنجیش لێ بڕۆ دەبتە چار بە نیشانەی ژمارە گەورەکە سالب چار بەڵام هێشتا مایە هەردوو لای دابەشی دوو دابەشی دوو دوو لەگە دووی دەڕوا کەواتە ئێکس گەورەترە لە سالب دوو. ئێستا تەمەشاکەن قوتابیان ئەوانە لەسەر هێڵی ژمارەکان دادەنێ لەوەی بزانێت شیکار دەبتە چ. تەمەشاکەن قوتابیان ئەوە هێڵی ژمارەکان چەند و چەندمان هەیە سێ و سالب دوو. تەبعەن سالب دوو لە هێلوە دادەنێ سێکەش لە پاشان سالب دوو دوای سالب یەک سفر یەک دوو، بەڵام پێویست ناکە ئەو بینەی بکەی دەبی ژمارەکە گسکەکە لە پێش بنووسی پاشن گەورەکە لە پاشی. ئێ باشە قوتابیان تەمەشای ئێرەکەن هەر لە سیست دەکەین. ئێستا گە بینە سەر ژمارە یەکەم سالب دوو سالب دوو دایمە ناو بازنەی. باشە تەمەشا دەکەم هێماکە ڕوو لە ئێکسیا کەواتە مادەم ڕوو لە ئێکس یعنی ئێکس گەورەیە دەچینە ناو گەورەکان ئەوە چونی ناو گەورەکان. باشە ئێ دێن سەر سێکە سێکش دایمە ناو بازنەی تەمشا دەکەم هێماکە پشتی لە ئێکس یعنی گچکەی ئێکسەکە ئەمەش دەچینە ناو گچکەکە. باشە ئێ لەبەرەوەی ئامرازی واوە ئیلا ئەو شوێنانە دەبنە شیکار کە دوو خەتی پێدا ڕۆشتە. تەمشاکەن قوتابیان ئەوە ئێرە دەبتە شیکار لەبەرەوەی دوو خەتی تێدا بەڵام ئێرە نابتە شیکار. ئاگادار بە واو دوو دووی داوا دەکا هەردوو لاسەنگەکە کە تێکەر کرایە بوویتە ئاوێتە. تەماشاکەن قوتابیان ئێرە دەبتە شیکار بەڵام ئێرە نابتە شیکار چونکە یەک خەت تێدایە بەڵام ئێرەش نابتە شیکار یەک خەتێک. کەواتە شیکاری ئەم لاسەنگەیە ئێکس ئێکس گسکەترە لە سێ لەو بینەی گسکەتر لە سێ و هەروەها گەورەتر لە سالب دوو. دێینە سەر پرسیارەشکەمان هەیە قوتابیان تەماشایەکەن نمونەی سێیەم ئاخیر پرسیار تەماشاکەن قوتابیان ئەو جارە تەماشا ئەوە بەهاروتەکە گەورەتر لە ژمارەیەکی سالب مادەم گەورەترە لە ژمارەی گوتمان گەورەتر بی یانە ئێستا لێرەوە هەموو هێڵ ژمارەکان تەماشاکەن قوتابیان ئەتوو مادەم بەهاروتەکە دەرا پشتی هیچ نییە کەواتە یەکسەر بەهاروتەکە لا دەبەین دەبیتە بەهاروتی موجب پێنج با باروتەکەی لادەین یەکسەر باروتی موجب پێنج گەورەتر لە سالب یەک. باشە مادەم گەورەتر گوتمان دەبتە یان ها جارە گەورەتر لە سالب یەک ئەو جارە هەر هەمان باروت کە بریتە لە ئێکس کۆ. پێنج ها لێرە گەورەتر ئەو جارە گسکەتر مادەم سالبەکە دەکەینە موجب یەک باشە هەر دەچین ئەوانە بە جودا حل دەکەین موجب پێنجەکە دەبینە ئەوبەری دەبتە سالب پێنج لەگە سالب یەک دەبتە چەند دەبتە سالب شەش ئەوەشیان موجب پێنجەکە دەبینە ئەوبەری دەبتە سالب پێنج لەگەر موجب یەکی ها موجب پێنجەکە دەستە لای دەبتە سالب پێنج کەواتە بەهای ڕووتی x گسکەترە ئەوانە کەم دەکرێنەوە نیشانیان جیاوازە دەبێتە سالب چار ئەوجا دێین ئێستا هێڵی ژمارەکان ئەوە هێڵی ژمارەکان چەند و چەندمانەیە سالب چار لەگەر سالب چارمان هەیە لەگەر سالب شش چیان گسکەترە سالب شش سالب شەشی لێ دادنێن و هەروە سالب چاریش لێرە دادنێ باشە تەمەشاکەنە قوتابیان هەر دەچین چ دەکەین یەکەم جار سالب شەشەکە سالب شەشەکە دامە ناو بازنەی تەمشا دەکەم هێماکە ڕوو لێ یعنی گەورەیە دەچینە ناو گەورەکان باشە ئەدی چارەکە سالب چارەکە تەمشا دەکەم دا ئەو سالب چارەکە تەمشا دەکەم پشتی لە x ەکە یعنی x گسکەیە دەچینە ناو گسکەکان باشە ئامرازەکە چییە یان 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 مادەم یانە یان تەنها یەک خەت بە هەر شوێنێکدا ڕۆژ ئەوەندە دەبتە شکار ئێستا خەتی پێداتی ئێرە بەڵێ دەبتە شکار ئەدی ئێرە ئەوە دوو خەتی پێداتی لە زیاتی خەتش باشتریش ئێرە ئەوەش خەتش پێدە کەواتە هەموو جێیەکان هەموو ناوچەکان خەتی پێداهاتە لەبەرەوەی ئامرازیانە لۆیە یەکچی دەوێتن یەک خەتی دەوێتن کەواتە شیکار دەبتە هەموو ژمارە ڕاستەکان هەموو ژمارە ڕاستیەکان بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.